کورە لە سبەینەوە چەند تەلەفۆن لۆم بکەی کاکە تو ئێ ئەتو ئا لەوێ دەرێ لێ ئەوڕۆ لە دەوامە لە دەوامە ئەوڕۆ شیرنی خوشکم لە دەوامە ئێ دەبڕۆ خۆت بگەینە کنەوی کورە ئا ئا ئێستاوە شیرن لەوێن دەرێیە شیرن لە دەوامە لە دەوام دەبڕۆ. گۆتت دەوام؟ شیرین لە دەوامە؟ قاید چەند جارم گۆتیە چارەم بە چارەت نەکەوی چ دەکەی لێرکانە؟ قاید لە بۆ شەڕ نەهاتیمە یەک پرسیارم هەیە و جواب لۆ تەواو. کورە چەند جارم گۆ ناوی شیرنی مەینە چەند جارم گۆ ناوی شیرنی مەینە. ئەرێ قاید قاید ئیسا شێت مەبە. ئەرێ قاید پێت دەرێم وەرە پێت دەرێم شیرین لێرەیە لە تورکیە جواب لۆ تەواو. کورە تو تەواوی؟ کورە مە هەتا ئێستا کارتی نیشتیمانیمان نییە کورە هەتا ئێستا نفوسمان نوێ نەکردیتەوە کورە لەولایە هەتا قۆپەقڕانێ لەولایەش هەتا شاوێس و پیرزینی بڕۆین بزر دەبین تورکیای چی ئەتو تێک چووی عەقڵت لەدەستدایە. یانی ئێستا شیرین لە هەولێرە؟ ئێستا حالیان شیرین لە هەولێرە ئێستاش لە دەوامە. تەواو وڵامەکەم وەرگرتەوە قاید. ئێستاش پلانەکانی دەهام قەساب دەستی پێکرد. پلانی چ وەرە بزانم؟ بەخۆم دەزانم. بنوون. ئەرێ سەعدی پەلەو چیە تا ئێوارە بازاڕ هەیە درم پەلە پەلە لە جەنابی خۆم حازر کەم. نە هۆمە ئیشەم هەیە. ئەی باشە ڕۆژی هەتا ئێوارێ ئەمیرە لێرەیە و ئەوڕۆ لە کێ دەرێیە لەگە ئەمیرە بچوبایە بازاڕی. من حەزەکەم لەگەڵ تۆیا بێم ئەوە هەنار بوایە ئا ئاواتە کرد یەکسەر دوایە کەوتی بۆ بازاڕ ئەو برد. هەنار هەناری غەریب لۆ من ساڵێ جارێش لەگە هەناری نچمە بازاڕی ها کچێ ئەمتوو ئەمنت کوشت لە بیرمە پێش ئەوەی زەواج بکەین قسەی گەورە گەورەت دەکرد و وا دەبووم و وا تۆم خۆش دەوێ وڵام لۆم دەرکەت منت خۆش ناوێ گیرفانمت خۆش دەوێ. ئەوە چیە سەعدی ئەو قسانە ئەیکەیت؟ ئەی باشە ئەی خۆم نیە تۆ هەتا ئێستاکە نەتوانیە برایەکەت عاقڵ بکەی بلێ کاکە واز لە سەعدی بینە هەمووتان منتان ئیفلاس کرد یان ئەمیرە ڕۆژێ هەتا ئێوارەی لۆ ماڵە کەوتوە نازانم ئەوڕۆ لە کێ دەرێیە ئەوڕۆ لە کێ درێ دیاری نیە دیاری نیە ڕۆژ لە لایەکە هەراتیە. ئەوە تۆ عەیب ناکەیت. دە زوو دەی دە زوو. تۆ عەیب ناکەی باسی دایکم و براکەم ئەکەیت. ئێ باشە دە زوو کاکی من دە زوو ئاه. هەر دەمەکاتەوە دایکە براکە و نازانم چی. باشە کاکە باشە کورە باشە وەڵا جوانی تیلا جوانی ئەو سەد ساڵە ئەوها بکەی سەد ساڵ وا چاک حەیرانی بم. سلام علیکم. بەخێر بێی دایە گیان. سەعدی گیان چۆنی؟ دە زۆرە جەڵتە لە من نەداوە ئەوە لە کێ درێ پیا بێت و. ئەمە چییە بۆ پێو ناخۆشە؟ بۆ دەچینە بازاڕی ئاگا لە مارەکەی بی باشە حەیرانی. نا نا حازر و بزر منیش یەم. بەخوای نێوە هەر دێتن دەزانم لۆی نایەتن کەیفی بەمە بێتن دەزانم لە بۆ چەوراتی دێی دەزانم حەز لە مەتعەمیە کاکە لۆ دەکەیتە سەفەری باشە؟ نا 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 شتی وا نییە یەم لەگەڵتانە. کاکە لۆ دەکەیتە سەفەری ماسی حەیرانی بم ئەبلە ئەمیرە سەفەری ئەبڵە گیان گیرفانی سەعدی بەڕۆ تا پێی گەیشتم حەیرانی بم ئەتۆ حەرەسی ماڵەکەی بە ئەمن و گوڵی خۆشم دەڕۆین بای. باشە خواتان لەگەڵ بەس سەفەریەکی چاکم بۆ بێننەوە. چاک دێنینەوە خەمت نەبێت چاک گەورە حەیرانی بم بای ئەبڵە. خواتان لەگەڵ منیش هاتم بۆ ئێرە بە بەتاڵی.